Dem baş û bi xêr hatin Kurd Connection ji Dengê Amerîka. Kurd Connection li ser platformên mîdyaya beşê kurdî yê Dengê Amerîka û satelayta NRT tê weşandin. Niha li Washington demijmêr heştî spêdeya roja sêşemwê. Ez Dexîlê Şemo digel hevkara xwe Hêro Zenga ne hêviya demekî xweş ji we re dikin. Spas, sڵاوتان لێبێت، لەم بەرنامەیەدا سەرنج دەخەینە سەر چەندین بابەت، لەوانەدا کۆبوونەوەی کۆمەڵی حەوت، کۆبوونەوەی ناتۆ و لەم هەفتەیەدا و هێرشێکی ئەمریکا لە سوریا کە سەرکردەیەکی گروپێکی سەر بە ئەلقاعیدەی تێدا دەکوژرێت، لەگەڵ چەندین بابەتی تر. هەر di bernama îro de danana satelaytên Starlink ji aliyê kampanya Elon Musk ve ji bo peywendiyên enternetê li Ukrayna. ماوەیەکی کورت پاش ئەوەی ڕووسیا هێرشە داگیرکارییەکانی لە مانگی دوو بۆ سەر ئۆکرانیا دەستپێبکات، سویدییەکان بۆچوونی خۆیان لەسەر ڕێکخراوی ناتۆ گۆڕی. بەپێی ڕاوەرگرتنێکی گشتی ئەم دواییانە ئێستا ئەوان بۆچوونی ئەرێنییان لەسەر ڕێکخراوەکە هەیە. زۆربەی ئەو کەسانەی کە لە ستۆکهۆڵمەوە بۆ دەنگی ئەمریکا لێدوانیان داوە لەو بڕوایەدان پێویستە ناتۆیان لە پشت بێت بۆ ئەوەی بیانپارێزێت لە مەترسییەکانی ڕووبەڕووی جیهان دەبنەوە. Sedemê sereke ku Swêdî dev ji bêalîbûna xwe li hember şer û bihevçûnên cîhanê berdin û bixwazin tevlî NATO bin, tirsa ji kesekî mîna serokê Rûsî Vladimir Putin. Piştevanî bo endametiya NATO gelek bilind bûye di nav raya giştî de. Piranî piştevaniyên Swîdê ne bikevte di NATO de. Ev e ji ber rewşa têkçûye, çiko bi rastî niha xelk ji rejîma Rûsî ditirsin. Em dibînîn gef li ser welatên ne endamên NATO heye. Ev encamê pêdaçûna komîsyoneke Perlemanê Swîdê bû bi ser ewlehiya niştîmanî de. Komîsyonê pêşniyaz kiribû ku bêyî NATO welatê wan ne ewle ye. Demeke dirêj derbas bû heta min biryar kir. Ji ber ku em bêalî ne û divêt bêalî bin. Lê dawiyê de ez bawer dikim ku NATO bijareya herî baş e ji ber ku baweriya kesê Putin nayê. Berî şerê Rûsya li dijî Ûkrayna baweriya Swîdiyan berovajî bû. Lê bi awayekî dramatîk ew bawerî li hember NATO hat guhertin. Li gora rawergirtineka nêvendê Pew yê lêkolînan li Washington li destpêka meha çar Nîsanê, du mehan piştî destpêkirina wî şerî, 84 ji sedê ji xelkê Swîdê nêrînên erênî li hember NATO hebûn. Ez hinekî bitirsim, wê çi be ger Rûsya hat vir, wê çi biqewime? Li Swêdê me tiştek mezin nîne pêşkeşê NATOyê bikin. Ewca ez ne ewle me û ne piştrast im ka wê çawa bi dawî were. Ew mîna pêkanîna hevaltiyê ye. Zêdeyî wê jî Swêd bêyî ku bibe endam pir nêzîk wê ye. Navendên lêkolînan li Stockholmê wê rastiyê piştrast dikin ku zû de hikûmeta Swîdê bi praktîk layengiriyê di şerî de dike û niha pêtiviya Swîdiyan bi hindê ye yasayên NATO wana jî vegirin. Ji xwe hevkariyeke me ya berfireh bi welatê NATO re heye û em beşdarî gelek rahênanan bûne û niha jî di plansaziyê de ne. Me çek jî daye Ukraynayê. Ji ber vê têgihiştinek heye ku me layengiriya xwe hilbijartiye. Lewan ji bilî garantiyên ewlehiyê yên NATOyê her tişt dî me heye. Ji ber vê yekê em di rewşek metirsîdar de ne. Ew rewşa metirsîdar dê dirêj be û Swîdî jî dê bêhîvî bin eger Tirkiye yek ji sih welatên endamên vê hevbendiya berevaniyê li civîna bilinda NATO li Medrîdê li rojên dahatî li ser helwestê xwe mikur hat û daxwaza Swîdê ji bo endametiyê vîto kir. Dexîlê Şemo, Dengê Amerîka. Serokê Tirkiye Recep Tayyip Erdogan dibêje ew dê ji bo maf û berjewendiyên welatê xwe çi pêwîst be di civîna NATOyê de li roja Sêşembê li Madrîdê Spanya bike. Serok Erdogan got lê civînê ew dê dakîment wêneyên grûpên terorîst yên milîtanên Kurd û torên Melayê cudabîr Fethullah Gulen amade bike da ji bo hevberên xwe yên NATOyê Dûrûtiya li ser tîrorê nîşan bide. Enqerê li hember daxwazên Swîd û Finlandayê ji bo endametiya NATO bertek nîşan daye û dibêje reftarê van du welatan nerm e digel komelên ku gefan dikene ser ewlehiya niştimaniya Tirkiya mîna pkk, komelên girêdayî wan li Sûriyê û tevgera Gulen ya ku xetabar e bi kudetaya 2016 li Tirkiya. Sekreterê Giştî yê Netewên Êgirtî gotiye ku Erdogan û Serokê Finlandê û Serokwezîra Swîdê jî li hev hatine ku îro li hev bicivin li dervey kombûna bilinda NATO li Madrîdê. Tirkiye dibêje ev du welat kesayetiyên ku Enqerê dixwaze divê radestî wana bikin. هەر لە پاش کۆبوونەوەی کۆمەڵی حەوت، کۆبوونەوەی وڵاتانی ئەندام لە ناتۆ دەستپێدەکات و چاوەڕوان دەکرێت لەو کۆبوونەوەیەدا تاوتوێی پەسەندکردنی داواکاری چەند وڵاتێکی تازە بۆ بوون بە ئەندام لە ڕێکخراوەکەدا بکرێت. دەچینە لای بەڵێن ساڵح بۆ زانیاری زیاتر. بەڵێن، بڕیارە کۆبوونەوەی لوتکەیی ناتۆ لەم هەفتەیەدا بکرێت، ئەم کۆبوونەوەیە لە هەلومەرجێکی هەستیاری جیهانیدا بەڕێوەدەچێت، ئایا هەر تەنها قەیرانی ئۆکرانیا وەهای کردووە هاوپەیمانێتی ناتۆ لە ئێستادا ئەم کۆبوونەوەیە بکات؟ بە پلەی یەکەم هێرۆ، کۆبوونەوەکە بە مەبەستی دانانی ستراتیژیەتێکی دە ساڵییە، ستراتیژیەتێکی نوێ کە لەگەڵ هەلومەرجە نوێیەکانی جیهاندا بگونجێت. ئەڵبەتە لە بیرمان نەچێ کە هاوپەیمانێتی ناتۆ گەورەترین هاوپەیمانێتی لەشکرییە کە بتوانێت داکۆکی لە ڕۆژهەڵاتی ئەوروپا بکا یا لە ئەوروپا بە گشتی. لە هەمان کاتیشدا ژمارەیە ئاڵنگاری گەورە هەن لە بەردەم هاوپەیمانێتی ناتۆدا کە لەم کۆبوونەوەیەدا تاوتوێ دەکرێن، یەکێک لەوانە ئەو ناسەقامگیریانەی کە لە باڵکاندا هەیە، هێرشە ئەلکترۆنییەکان، بێ لەوانە بۆ نموونە بە بەسەربازگەکردنی واڵایی. هەڵبەت ئەمساڵ بۆ یەکەمین جارە هاوپەیمانێتی ناتۆ ڕایبگەیەنێ تاوتوێی ئەو نیگەرانییە ئاسایشیانەش دەکەن کە وڵاتی چین بۆ بۆ ناتۆی دروست کردووە، ئەمەش یەکێکە لەو ئاڵنگارییە هەرە گەورانەی کە ناتۆ بە پێویستی دەزانێ جەختی لێ بکاتەوە بە تایبەتی لە دوای ئەو هێرش و شەڕانگێزیانەی کە ڕووسیا لە ئۆکراینادا کردی. ئەڵبەت ئاڵنگاری هەرە گەورە لە بەردەمیاندا چۆنێتی درێژکردنەوە یاخو برەودانە بەو یارمەتی و کۆمەکە لەشکریانەی کە هاوپەیمانێتی ناتۆ یا جیهانی ڕۆژاوا بۆ ئۆکراینای دابین دەکا، بەڵام ئاڵنگارییەکە لەوەدایە چۆن درێژە بەم یارمەتی و کۆمەکانە بدرێ بەبێ ئەوەی ناتۆ ببێ بە بەشێک لە شەڕەکە. بەڵێ بەڵێن لەسەر ئەندامێتی هەردوو وڵاتی سوید و فینلەندا، ئایا تورکیا هەر سوورە لەسەر هەڵوێستی خۆی بۆ ڤیتۆکردنی داوای ئەندامێتی ئەو دوو وڵاتەی باڵکان؟ هێرۆ هەتا ئێستەش کە قسەی تیادا دەکەین ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا پێداگرە لەسەر ئەوەی کە بەڵێ ئەو بڕیارەی خۆی بە یاری بەجێ دەگەیەنێ و ڤیتۆی داواکردنی ئەندامێتی هەردوو وڵاتی فینلاند و سویدیش دەکا. ئەڵبەتە وەکو چاودێر ئاماژەی پێدەکەن ئەردۆغان کۆمەڵێ مەبەستی هەیە لەم جۆرە فشارکردنە یەکێکیان بۆ ئەوەیە کە بتوانێ سەودای کڕینی فڕۆکە پێشکەوتووەکانی جۆری ئێف 16 لە ئەمریکا بەدەست بێنێ یاخۆ ئەو سەودایی بۆ تەواو بکرێ و بڕیاریشە لە کۆبوونەوەکەیدا لەگەڵ سەرۆک بایدن ئەم بابەتە باس بکات. بێجگە لەوە هەندێک داوای تریشی هەن لەوانە ڕادەستکردنەوەی ئەو کەسانی کە بە نەیاری خۆی دەزانن لە ئەوروپادا، ئەڵبەتە ئەردۆغان بە تێرۆریست ناودێریان دەکا و دەڵێ پێویستە ئەم دوو وڵاتە پشتیوانیەکانیان بۆ تێرۆریزم ڕابگرن. خاڵێکی تریش ئەو دانانی ئەو هەرێمە ئاسایشیەیە وەکو دەڵێ لە قوڵایی 30 کیلۆمەتر لە باکوور و باکووری ڕۆژهەڵاتی سووریادا. بەڵام هێرۆ خاڵێکی زۆر گرنگ هەیە لێرەدا. هەندێک چاودێر و شیکەرەوەی سیاسی ئاماژە بەوە دەکەن کە ئەردۆغان مەبەستی سەرەکی لەم فشارانەی کە دەیکات لە ناتۆدا مسۆگەرکردنی سەر لە نوێ هەڵبژاردنەوەی خۆیەتی لە هەڵبژاردنەکانی ساڵی داهاتوودا، ئەمە ئەگەر بێت و هەڵبژاردنەکە پێش نەخرێت وەکو ئێستا هەندێک هەواڵ ئاماژەی پێدەکەن لەوانەیە لە مانگی یازدەی داهاتوودا ئەو هەڵبژاردنە بکرێ. بەڵێ. بێ لەوانەی باست کرد، هاوپەیمانێتی ناتۆ چ بەرنامە و پلانێکی نوێی هەیە لە پەیوەندی بە تورکیاوە و هەروەهاش لە پەیوەندی بە قەیرانی ئۆکرانیاوە؟ لە پەیوەندی بە تورکیاوە هەتا ئێستا سکرتێری گشتی ناتۆ کە ئاماژەی پێ دەکات دەڵێ وتوێژەکان بەردەوام دەبن و هەوڵەکان بە ئاڕاستەیەکی باشدا دەڕۆن بۆ گەیشتن بە ڕێکەوتن بەتایبەتی لە نێوان تورکیا و فینلاند و وڵاتی سویددا، بەڵام ئەوەی کە جێی سەرنجە وەکو دەگوترێ کات بە بەریەوە نەماوە، هەتا ئێستەش هیچ ئاماژەیەک لە ئارادا نییە کە گەیشتبن بە ڕێکەوتنێک، ئەگەر نەگەنە ڕێکەوتن لەوانەیە ڕەوشێکی تر بۆ هەردوو وڵاتی سوید و فنلاند ببیننەوە بە شێوەیەک بێ کە وەکو ئەندامی ناتۆ سەروسەودای لەگەڵا بکەن، تەنها جیاوازیەکە ئەوە بێ کە ئەندامێکی فەرمی ناتۆ نییە. سەبارەت بە ئۆکراینیاش ینی هاوپەیمانێتی ناتۆ لە ئێستادا پلانی هەیە ئەو هێزە ئامادەیی کە هەیەتی ئامادەی بەپەلە زیادی بکە لە 40 هزار سەربازەوە بۆ زیاتر لە 300 هزار سەرباز ئەڵبەتە ئەمەش بەهۆی ئەو هەڕەشە و مەترسیە ڕاستەوخۆیانەوە هاتوونەتە ئاراوە کە ڕووسیا ناوێتیەوە بۆ ئەوروپا. بەڵێ سوپاس بەڵێن. سوپاس بۆ تۆ. بینەران دوای ئەو ناوبڕە دێینەوە لاتان. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. دۆه دووشەممە سەرۆکی ئەمریکا جۆ بایدن بە هاوتای خۆی فەرەنسی ئەمانوێل ماکرۆن ڕا لە دەرڤەی جڤینا کۆما جی هەفت لە ئەڵمانیا جڤیا. هەردوو سەرۆکان کو ئالیکار و نۆبەداران دۆرەوان گرتبوو دانوستاندن li ser enerjiyê kirin tê çaverêkirin ku rêberên G heft rêkeftinekê rabigehînin li ser danana bihayê nefta Rûsî, bilindkirina bacê li ser kelûpelên Rûsî û danana cizayên nû li ser sedan karbidest û saziyên ku piştgîriya şerê çar mehan li dijî Okranya dikin. Koma heft welatên aborî soz dane ji bo demek dirêj piştgiriyê bidin Okranya li demê ku Amerîka amadekariyan dike ji bo ragihandina firotina mûşekên pêşketiyên zemîn esmanî ji Kîev re. بەشداریکردنی سەرۆک بایدن لە کۆبوونەوەی گروپی حەوت وڵاتانی دەوڵەمەندی دیموکراسی لە کاتێکی سەختدایە کە هیچ ئاماژەیەک نییە بۆ کۆتایی هێنان بە شەڕ لە ئۆکرانیا و بڵاوبوونەوەی خواستەکانی چین لە سەرانسەری جیهاندا. کۆشکی سپی دەڵێت پابەندە بە بەرەنگاربوونەوەی ئەم کێشانە بە ئامرازەکانی وەک پاکێجێکی ژێرخانی 600 ملیار دۆلاری وەک بەرپەرچدانەوەی دەستپێشخەرییەکی ژێرخانی چین دەبینرێت. وڵاتانی دەوڵەمەندترین دێموکراسی لیبرال لە جیهاندا چەندان مەسەلە تاوتوێ دەکەن کاتێک لە کۆبوونەوەی لوتکەیی گروپی حەوت لە ئەڵمانیا گرد دەبنەوە. ئۆلاف شۆڵز ڕاوێژکاری ئەڵمانی ئەوەی میوانداری کۆبوونەوە لوتکەیەکە دەکات گوتی ئاسایشی ئۆکرانیا سەر تۆپی بایەخەکانە. سەرۆکی ئۆکرانی ڤۆلۆدیمیر زێلێنسکی بە ئۆنلاین وتار پێشکەش بە ڕابەرانی گروپی حەوت دەکات. ئاڵمانیا و ئەمەریکا هەمیشە پێکەوە کار دەکەن کاتێک مەسەلەکە دێتە سەر ئاسایشی ئۆکرانیا و ئێمە بۆ زیاتر لە جارێک ئەوەمان بە ڕوونی گوتووە. وڵاتانی گروپی حەوت ڕۆژی یەکشەممە گوتیان ئەوان لە فشار خستنە سەر ڕووسیا بەردەوام دەبن، ئەوەش لە ڕێی قەدەغەکردنی هاوردەکردنی زێڕی ڕووسیا، هەروەها قەدەغەکردنی کاڵا و سیستمی بانکی ڕووسی و سەپاندنی گەمارۆ بەسەر کەسانی ڕووسی پایەبەرزدا، بەڵام هاوکات ڕابەرانی گروپی حەوت نیگەرانن لەو ئاستەنگانەی چین دەیانخوڵقێنێت. ڕۆژی یەکشەممە ڕابەرانی گروپی حەوت دەستپێشخەرییەکی ئابووریان ڕاگەیاند بە بڕی 600 ملیار. ملیار دۆلار بۆ ژێرخانی ئابووری کە بە مەبەستی دابینکردنی بژاردەیەکە بۆ وڵاتانی بەرەو ڕسکانچوو لە بری دەستپێشخەری چین بە ناوی پشتێن و ژێرخانی ئابووری ڕێگەوبان. دەمەوێ بە ڕوونی پێتان بڵێم ئەمە یارمەتی یان خێرکردن نییە، بەڵکو ئەمە وەبەرهێنانێکە کە قازانجی بۆ هەمووان لێدەکەوێتەوە، لەوانە بۆ ئەمریکییەکان و بۆ خەڵکانی هەموو وڵاتانیش. ئەمە برەو بە هەموو ئابوورییەکانمان دەدات، هەروەها دەرفەتێکە بۆمان تێدا هاوبەشی بە ڕوانگە پۆزەتیڤەکانمان بۆ ئایندە بکەین و دەرفەت بە کۆمەڵگاکان لە سەرانسەری جیهان بدەین بە چاوی خۆیان بیبینن و هەروەها خۆشیان کەڵکەکانی هاوبەشیکردن لەگەڵ دیموکراسییەکان بەدی بکەن. شیکارانی چینی دەڵێن وڵاتانی گروپی حەوت ڕووبەڕووی کێبڕکێیەکی سەختی دەستپێشخەرییەکەی پشتێن و ڕێگەوبانی چینی دەبنەوە. نەک هەر تەنها ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ئەوروپا، بەڵکو ژاپۆن و ئوستورالیا سەرجەمیان لەم بارەیەوە زۆر نیگەرانن، هەموویان وا هەوڵدەدەن بژاردەکان بدەنە ئەو وڵاتانەی قەرز دەکەن بۆ ئەوەی ئەو وڵاتانە ناچار نەبن ڕوو لە چین بکەن بۆ بەدەستهێنانی قەرز، هەروەها بتوان پەنا بۆ ئەم ئامرازە نوێیانە بەرن، بەڵام کێشەکە ئەوەیە ئەم ئامرازانە بەهۆی بیرۆکراسییەوە بە سستی و بە هێواشی بەڕێوەدەچن. وڵاتانی گروپی حەوت بانگێشتی ڕابەرانی ئەفریکا و باشووری هیندستانیان کرد کە بەشداری لە هەندێ لە کۆبوونەوەکاندا بکەن ئەوانەی لە ناوچەی باڤاریا ئەنجام دەدرێن. بە سیاسەتکردنی ئابووری جیهان و قۆستنەوەی و بەکارهێنانی وەک چەک و هەروەها بە مەبەست سەپاندنی گەمارۆکان و کەڵک وەرگرتن لە پێگەی زاڵ لە دارایی نێودەوڵەتی و سیستەمەکانی دارایی، ئەمە نە تەنها بە زیان گەیاندن بە بەرژەوەندییەکانی خۆیان و کەسانی دیکە دەشکێنەوە و هەروەها زیان بە خەڵک لە سەرانسەری جیهانیش دەگەیەنێت. وڵاتانی گروپی حەوت ڕووبەڕووی ئاستەنگێکیش دەبنەوە، ئەوەی هەمووان دەگرێتەوە هەر لە ئەدیس ئەباباوە بگرە هەتا دەگاتە ئەتیوپیا و زاگریب و کرواتیا و هەروەها مەسەلەکانی گۆررانی کەش و هەوا و پەتای کۆڤید و هەروەها داڕمانی ئابووری جیهانی. Alîkarîkirina Ukrayna û cizakirina Vladimir Putin tevgera rêberên welatên demokrat û lîberalên herî dewlemendên cîhanê bû duh Duşemê dema ku wan guhê xwe day gotara bi coşa Serokê Ukrayna û daxwaza wî ji bo alîkariyê. Ji nav pêngavan ji bo başkirina aborî rêberên G7 hizra danana bihayê nefta Rûsî dikin bi mebesta rawestandina şerê wî yan şerê wê li dijî Ukrayna. Rêberên G7 ev sal Ercentîn, Hindistan, Endonîzya û Afrîka Başûr û Rêxistiya Saxlemî yan Rêxistiya Bazirganiya Cîhanê daxwazî civînan kirine ji bo ku beşdar bin di hewlên rûbirûbûna mezintirîn astengên astengan ku cîhan îro rastî wana dibe. Piştî civîna G7 li Elmanya piraniya rêberan dê amadeyî Kombûna Bilinda NATO bin sibehî çarşemê li Medrîdê. وڵاتانی کۆمەڵەی حەوت کۆتایی بە کۆبوونەوە لوتکەیەکەی ئەڵمانیا دەهێنن کە مەبەست لێی پیشاندانی پشتیوانی ئۆکرانیا و ناردنی پەیامێکی توند بوو بۆ ڕووسیا، ئەمەش لە کاتێکدایە هەوڵ دەدەن مەترسیەکانی قەیرانی برسێتی جیهانی کەم بکەنەوە و هاوهەڵوێستیش بەرامبەر گۆڕانکاری کەشوهەوا نیشان بدەن. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە دەچینە لای عەبدوڵا حیجاب، شارەزای کاروباری سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەڕێز حیجاب سوپاس بۆ کاتەکەت. با لەو پرسیارەوە دەست پێ بکەم، ئایا بەڕای ئایا ڕابەرانی گروپی حەوت لەم کۆبوونەوەیەدا توانیان ئامانجەکانیان بپێکن؟ ئەوە بەوە بەندە کە ئامانجەکانیان چی و چی بن. ئەوەی کە بە ڕاشکاوی باسیان کردووە بێگومان لەسەر کاغەز بە ڕێک کەوتوون، بەڵام مەودایەک زۆر هەیە لە نێوان ئەوەی کە لەسەر کاغەز دەگوترێ ئەوەی کە بە کردەوە پێی دەگەن. مەسەلەی ئۆکراین، مەسەلەی ڕووسیا، مەسەلەی ژینگە و بێگومان مەسەلەی ترۆریزمیش کە هەرچەند بە زەقی باس نەکراوە بەڵام یەکێک لە مژارەکانە. لەگەڵ ئەو هەموو بەڵێ ئەو مەسەلانە ئەوانە هەمویان پێم وایە گرنگیان پێدراوە بەڵام ئەوەی کە بتوان هەموو ئەوەی کە لەسەر ڕێککەوتن بەکردەوە بیبەنە باری جێبەجێکردنەوە پێم وایە کاتی دەوێت. بەڵێ بەڕێز حیجاب تۆ بەو شێوەی کە چاودێری ئەو کۆبوونەوانەت کرد هاوهەڵوێستیەک ئەبینی لە نێوان ڕێبەرانی گروپی حەوتدا؟ بێگومان ئێستا هەڵوێستەکانیان زیاتر لە یەکتر نزیکن هەرچەند ئالمان و فەرەنسا بە شێوەی گشتی. جاروبار لە پەیوەندی لەگەڵ ڕووسیادا نایانەوێ توند بچنە پێش و نایانەوێ هەموو دەرگاکان بەسەر ڕووسیادا دابخەن، هەم لەبەر ئەوەی کە بە شێوەیەک پێویستی زیاتریان بە ڕووسیا هەیە، هەمیش متۆدی خەباتی ئەوان، متۆدی دیپلۆماسی ئەوان کەمێک جیاوازترە لە ئامریکا. ئامریکا زیاتر لە ڕووی هێز و بە لە ڕووی بەرژەوەندیەکانی خۆیەوە تەماشای دیپلۆماسی و پەیوەندیە ناونەتەوەیەکان دەکات، لە حاڵێکدا کە فەڕانسە دەیەوێت بە شێوەیەک باڵانسێک بپارێزێ، یان نایەوێت کە لایەنێک ئەوەندە فشاری بۆ بێنێ کە بکەوێتە هەڵوێستێکی زیاتر نێگەتیڤەوە. بەڵام لە پەیوەندی لەگەڵ مەسەلە گشتیەکاندا بۆچوونێکی هاوبەش ئێستا زیاتر هەیە، بە تایبەت لەبەر ئەوەی کە بۆچوونی دێموکراتەکان و تێڕوانینی شەخسی بایدن بۆ جێگە و پێگەی فەڕانسە لە سیاسەتی دنیادا کەمێک جیاوازترە لە کۆماری خوازەکان. ئەوەش دەبێتە باسی ئەوەی کە فەڕانسە ڕوانگەیەکی کەمتر دژی ئامریکایی لە سیاسەتی ناونەتەوەییدا نیشان بدە. ئێستا لە هەمووی گرنگتر ئێستا دژمنایەتی هاوبەش یا بڵێن دوژمنی هاوبەش کە ئێستا ڕووسیا بێ و مەسەلەی ژینگە بێ یا بڵێن مەسەلەی ئەو قەیرانی خۆراک بێ لە جیهاندا کە هەڕەشە لە ئاسایشی جیهان دەکە، ئەوە وڵاتان زیاتر وڵاتانی گروپی حەوت زیاتر لە یەکتر نزیک دەکاتەوە، دەبێتە باسی ئەوەی کە ناکۆکیەکان بەلا بنێ. بەڵێ باسمان لە بابەتی ئۆکرانیا کرد، سەرۆکی ئۆکرانیاش ئۆکرانیاش ڤلۆدیمێر زێلێنسکی وتارێکی پێشکەشیان کرد و لە وتارەکەشیدا جارێکی تر داوای یارمەتی لەو وڵاتانە کردەوە. باشە گروپی حەوت دەتوانێت چیتر بکات تا بتوانێت هاوکارییەکی تەواوی ئۆکرانیا بکات؟ لە قسەکانی زێلێنسکیدا بە شێوەیەک نیگەرانی یا ناڕازیبوون لەوەی تا ئێستا کراوە دیارە، چونکە ئەو زیاتری دەوێت، هەم لەباری چەک و چۆڵەوە زیاتری دەوێت، هەم لەباری بەڵێن پشتیوانی سیاسیەوە، پشتیوانی سیاسی جیهانی هەیە، لەباری چەک و چۆڵەوە پشتیوانیەک زیاتری دەوێت و زەختی زیاتری لەسەر رووسیا داوا کردووە. لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئێستا دەبێ هەم ڕۆژاوا و هەمیش ئۆکراین بۆ خۆیان بزانن کە و بێگومان ئەوە دەزانن کە ئەوان لەگەڵ رووسیا تەرەفن، رووسیەیە کە لە باری چەک و چۆڵەوە کەمتر نییە لە ڕۆژاوا، یعنی وڵاتێکی وەک ئۆکراین ئەگەر تا ملانیش پڕچەک بکرێ ناتوانێت لە باری سەربازیەوە لە بەرامبەر رووسیادا سەر بکەوێت، مەگەر ئەوەی کە ببێتە شەڕێکی درێژخایەن، شەڕێکی چریکی و لە باری چریکی ئەوەندە زەربە لە رووسیا بدرێت کە رووسیا بە قازانجی خۆی نازانێت کە بەردەوام بێت لە داگیرکردنی ئۆکراین. بەڵام لە شەڕی بەرەییدا، لە شەڕی بڵێن چەک و چۆڵ و تەکنۆلۆژی شەردا، بێگومان چەندە چەک و چۆڵیش بەربگرێت ڕەنگە بتوانێت زەربە لە رووسیا بدات، بەڵام ناتوانێت رووسیا بشکێنێت. من پێم وایە وڵاتانی ڕۆژاوا و گروپی حەوتیش ئەوەی زۆر باش دەزانن، لەبەر ئەوەشە کە پشتیوانی دەکەن، بەڵام دەزانن کە قسەی ئاخر هەر دەبێت لە مەیدانی دیپلۆماسی و لەسەر مێزی وتوێژ بکرێت، چون لەوێیە لەوێدایە کە دەبێت بە شێوەیەک رووسیا رازی بێ کە ئەو سیاسەتەی خۆی بە نسبەت ئۆکرایندا ئۆکراین بگۆڕێت. من پێم وایە کە رێبەرانی گروپی حەوت تا ئێستا ئەوەی کە لە دەستیان هاتووە داویانە بە ئۆکراین، بەڵام رێگای پێگەیاندنی ئیمکاناتی سەربازی ئێستا سنووردارە و وەک باسیشم کرد هەموو شتێک بە چەک ناکرێت، یعنی سەرکەوتن تەنیا ڕێگای چەکەوە نابێت. بەڵێ بەڵێ دەزانین کە لەم لە پاش هێرشەکانی رووسیا بۆ سەر ئۆکرانیا کۆمەڵێک ڕۆژاوا کۆمەڵێک سزای خستە سەر رووسیا کە ئەو سزایانەش بێگومان یعنی وەکو خۆشیان ئاماژەی پێکەن یعنی کاری کردوتە سەر ئابووری جیهان چ ئەمریکا چ ئەوروپا ئەو سزایانە کاری کردوتە سەر ئەوانیش دەمەوێت پرسیارەکەم لەوەدایە ئێستا کە وەکو دەزانین یانی هەتا ئێستا ئەو سزایانە بە شێوەیەک کاریگەر نەبوون بۆ سەر ڕووسیا کە شەڕەکە ڕابگرێ لە دوای ئەم کۆبوونەوەیە پێت وایە بتوانرێ بە شێوەیەکی کاریگەرانە فشارەکان زیاد بخرێ تاوەکو ڕووسیا شەڕەکە ڕابگرێت؟ ڕووسیاش کارتی خۆی هەیە لە سیاسەتی جیهانیدا، هەم کارتی ئابووری هەیە، هەم کارتی سەربازی هەیە، هەم کارتی سیاسی هەیە کە زۆر زیرەکانە بەکاری دێنێ. ئەو بڵێن گوشارانەی تا ئێستا ئەو تحریمانەی تا ئێستا لەسەر رووسیا بوون تا ئێستا کارکردی دوولایەنەیان بووە و لایەنێک کە زیاتر زەرری کردووە لایەنی ڕۆژەوە و بەتایبەت جیهان بەگشتیە. رووسیا بێگومان دەکەوێتە ژێر کاریگەری ئەو سیاسەتەوە، بەڵام بە شێوەی لە درێژخایەندا لە کورتخایەندا ئەوەی کە تا ئێستا دەرکەوتووە. لە پەیوەندی لەگەڵ مەسەلەی وزەدا ئەوە ڕووسیایە کە قازانج کە لە پەیوەندی بە تایبەت لەگەڵ مەسەلەی نەفت و گازدا ئەوە ڕووسیایە کە قازانجی زیاتری وەدەست کەوتووە لە پەیوەندی لەگەڵ خۆراک گەنم و بە شێوەی گشتی دانەوێڵە ئەوە ڕووسیایە کە کارتێکی بەهێزی بەدەستەوە ئێستا بەڕاستی جیهانی بە شێوەیەک ترۆریزە کردووە بە شێوەیەکم جیهانی وا ناچار کردووە کە کە پێویستی بە رووسیا بێ کە وڵاتانی ڕۆژاوای لەگەڵ ئەوەی کە دەزانن بە قسە هەموو کارێکیان کردووە بەڵام دەزانن کە زۆر ئاسان نییە رووسیا بە چۆک دابێنن بە شێوەی درێژخایەن بە بەڵام بە کورتخایەن زەحمەت. بەڵێ زۆر بە کورتی ئەچمە دوا پرسیارم لە ماوەی ڕابردوودا کۆبوونەوەیەکی تری وڵاتانی برێکس ئەنجام درا جا ئەگەر ئەمانیش لەو لاوە بەرەیەکی بەو شێوەیە دابمەزرێنن ئەمە چەندێک مەترسی ئەبێت بۆ با بڵێین بۆ سەر ڕۆژئاوا لەو ڕوانگەیەوە کە ئابووری ڕووسیا ببوژێتەوە لەگەڵ ئەواندا؟ بێگومان دوو جەمسەر بوونی جیهان دووبارە دەستی پێکردوتەوە بە شێوەیەکی توندڕەوانەتر و بە شێوەیەکی مەترسیدارتر دەستی پێکردووە. بێگومان ڕووسیا وەک باسم کرد کارتەکانی خۆی بەو شێوەیەی پێویستە بەکار دێنێت. لەبەر ئەوەشە کە ئێستا هەم ناتۆ هەم سەرانی گروپی حەوت بە شێوەیەکی تایبەت قامک دەخەنە سەر مەترسی چینیش، تەنیا ڕووسیا نییە چینیشە. ئەگەر بێ و بەرەیەکی وا دروست بێت دووبارە دەگەڕێینەوە ساڵەکانی شەڕی سارد، بەڵام ئەو جارە شەڕێکی بەهێزتر، توندتر لە ئاستێکی بەرزتردا کە مەترسی بۆ هەموو جیهان هەیە. بەڵێ بەڕێز عەبدوڵا حیجاب، شارەزای کاروباری سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاست، سوپاس بۆ کاتەکەت. سپاس بەوێش. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دیسیەوە هەردوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان بن. دەسەڵاتدارانی ولایەتی تێکساس لە باشووری ئەمەریکا ڕادەگەیەنن تەرمی 46 کۆچبەر لە نێو بارهەڵگرێکدا دۆزراونەتەوە. بەرپرسی بەڕێوەبەرایەتی ئاگرکوژێنەرەوەی سان ئەنتۆنیۆ چارلس هود بە پەیامنێرانی ڕاگەیاند، شانزە کەسی تر براون بۆ نەخۆشخانە تا چارەسەری ئەو گرفتانەیان بۆ بکرێت کە بەهۆی گەرماوە تووشی بوون و گوتی ئەو کەسانە منداڵیشیان تێدایە. بارهەڵگرەکە ڕۆژی دووشەمە لە تەنیشت هێڵێکی شەمەندەفەر لە ناوچەیەکی دووردەستی سان ئەنتۆنیۆ دۆزرایەوە لە کاتێکدا پلەی گەرما زۆر بەرز بوو، ئەم ڕووداوە یەکێکە لە ڕووداوە هەرە کوشندەکانی کە بوون بەهۆی گیان لەدەستدانی هەزاران کەسی کە هەوڵ دەدەن بە قاچاخ لە سنووری مەکسیکەوە بێنە نێو ئەمەریکاوە. شارەوانی سان ئەنتۆنیۆ گوتی ئەو 46 کەسەی گیانیان لەدەستداوە بەوە دەچێت ئەو خێزانانە بن کە لە پێناو دۆزینەوەی ژیانێکی باشتر وڵاتی خۆیان بەجێهێشتووە. Piraniya parêzgarên Dadgeha Bilind a Amerîka mafê destûriyê ji ber birinê bi betalkirina yasaya bi navê Roe v. Wade ya sala 1973 an ji jina standiye. Biryara dadgehê a şeş deng beramber sêya hefteya borî hat pesendkirin piştî biryareka Dadgeha Bilind bû ji bo Ji bo sinûrdarkirina çekan li Amerîka tevî tedbîrên nermên kontrolkirina çekan ku ji hêla Kongresê ve hatibû pejirandin û Serok Joe Biden îmza kiribû. ڕۆژی شەممە لە واشنتن خۆپیشاندەران ڕوویان لە دادگای باڵای ئەمریکا کرد دوای بڕیارەکەی ڕۆژی هەینی کە مافی دەستووری لەباربردنی هەڵوەشاندەوە. ئەوەی سەرنجڕاکێش بوو لەبارەی بڕیارەکەی دادگای باڵا ئەوەیە کە دەسەڵاتی دایەوە بە ویلایەتەکان بۆ ئەوەی ئەوان بڕیار بدەن. لە ئیستادا ئەوە کاری هەریەک لە ویلایەتەکان و یاسادانەرانی ویلایەتەکان و خەڵکی ئەوێ دەبێ. خەڵک دەتوانن لەگەڵ نوێنەرە هەڵبژێدراوەکانیان قسە بکەن دەربارەی چۆنیەتی یاساکە. بڕیارەکەی ڕۆ بەرامبەر وەید پێشینەیەکی یاسایی نزیکەی 50 ساڵە کە مافی هەڵبژاردنی ژنێک دەپارێزێت، دوای بڕیارەکە بە خۆپیشاندانی خێرا ڕووبەڕووی بوونەوە. هەینی لە دەرەوەی بینای حکومەت لە ویلایەتی ئەریزۆنا هەزاران چالاکوان لە هەردوو لایەنی پرسەکە بۆ ماوەیەکی کورت دانیشتنێکی یاسادانانیان تێکدا. میدیا نێوخۆیەکان باس لەوە ئەکەن کە جێبەجێکەرانی یاسا گازی فرمێسکڕێژیان ئاراستەی خەڵکەکە کردووە دوای ئەوەی خۆپیشاندەران دەستیان کردووە بە لێدانی دەرگای شووشەی بیناکە. هەڵوەشانەوەی ڕۆ قەدەغەکردنی نیشتیمانی نییە لەسەر لەباربردن، بەڵام بڕیارەکە دەنێرێتەوە بۆ ویلایەتەکان کە زۆربەی ئەو ویلایەتانەش کە کۆمارییەکان ڕێبەرایەتی دەکەن، وا دیارە ئەو قەدەغەکردنە لە سەرتاسەری ویلایەتەکانیان بسەپێنن، تەنانەت لە حاڵەتەکانی دەستدرێژی سێکسی هەروەها دەستدرێژی لە ناو خێزاندا یان لە پێناو سەلامەتی دایکەکاندا. ئەم دادگایە شەرعیەتی لەدەستداوە، هەر شەرعیەتێک بە تایبەتی لە دوای دەرکردنی یاسای سووککردنی هەبوونی چەک، دوای دەنگدانیان لەسەری ئەو شەرعیەتەیان سووتاند، ئەوانە هەر شەرعیەتێک کە هەیانبوو پاش ئەو بڕیارە سووتاندیان. بڕیارەکەی ئەمجارەی دادگا دوای بڕیارە مشتومڕاوییەکانی ئەم دواییەی دادگای باڵا دێت، لەوانە سووککردنی یاسای هەبوونی چەک، لە کاتێکدا هەر دیموکرات و کۆمارییەکان داوای توندکردنەوەی یاساکانی هەبوونی چەکیان دەکرد لە دوای ئەو شەپۆلە تەقەکردنەی چەند شوێنێکی وڵاتەکەی گرتبووەوە. هەست دەکەم هەستێکی ناسیۆنالیزم و پیاوسالاری بڵاودەبێتەوە، بەڵام ئەمریکا کە دادگایەکی باڵای وەها کۆنەپارێزانەی هەیە، بە شێوەیەکی یاسایی هەموو مافەکانمان لێدەسەننەوە. وەک ژنێکی گەنج هەمیشە دەرفەتێکم بۆ ڕەخساوە کە بژاردەیەکم بۆ جەستەم هەبێت. ئێستا کچەکەم ئەگەر بێتە ئەمریکا چیتر ئەو بژاردەیەی نابێت. ڕەنگە هەڵوەشانەوەی ڕۆ کاریگەری دوورمەودای لە دەرەوەی ئەمریکاش هەبێت. لە نمایشێکی هاوڕەگەزخوازان لە پاریس، هەندێک لە چالاکوانان ئەو چالاکییەیان وەک بانگەوازێ بەکارهێنا بۆ ئەوەی فەڕەنسا مافی لەباربردنی منداڵ بخاتە ناو دەستوورەکەیەوە، زۆر هاوشێوەی ئەمریکا، فەڕەنساش نزیکەی نیو سەدەیە یاسای هەیە کە مافی لەباربردنی منداڵ دەپارێزێت. ئەوە ساتێکی زۆر خۆشە بۆ هەموومان. ئێمە 80 کەس بووین، 80 کەسی لایەنگری ژیان. لە ژوورێکدا بووین پێکەوە کاتێ بۆمان دەرکەوت کە بڕیاری پێچەوانەکردنەوەی ڕۆی دژی وەید ڕوویدا. هەموومان خۆشحاڵ بووین. دەزانین کە کارەکە هێشتا ماوێتی و پێویستە بەردەوام بین. زۆر شت هەیە کە دەبێ ئەنجام بدرێت. بەڵام لە ئەمریکادا چالاکوانانی دژە لەباربردنی منداڵ ئاهەنگیان گێڕا بۆ هەوڵێکی دەیان ساڵە بۆ قەدەغەکردنی ئەو ڕێکارە لەباربردنی منداڵ. لە دوای بڕیارەکەی ڕۆژی هەینیەوە لانی کەم دە ویلایەت یاسای قەدەغەکردنی لەباربردنی منداڵیان دەرکردووە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی ئارش عەرەب ئەسەدی لە واشنتنەوە. û ji bo agahiyên dawîn û bi taybet jî li wîlayetên muhafizkar û proseyê cêbicêkirina qanûna Dadgeha Bilind Ozlem Yasak ji navendê nûçeyên Dengê Amerîka bi me re ye. Ozlem fermo. Belê dexîl piştî biryara Dadgeha Bilind ya Amerîka ji şeva Îniyê vir ve heta niha li 13 eyaletên Amerîkî yên Komarî mafê ji ber xwe Virvinê hatiye qedekirin. Her wiha li tê çaverêkirin ku di rojên pêşiyê de bi taybet di vê hefteyê de li pênc eyaletên din yên komarî bi qanûnên cûr be cûr yên nû mafê ji ber xwe birinê ya bi tevahî were qedekekirin ya jî bi tundî were astengkirin. Lê di heman demê de dexîl li gelek eyaletan jî bo parastina vî mafên jiberxwebirinê ya jinan gelek hewl tên kirin. Wek mînek wek mînak li eyaleta Minnesota walî roja şemiyê fermanek taybet ragihand ku heke jinên ku dixwazin xizmetên jiberxwebirinê bi dest bixin û ji Eyaletên qedexekirî biçin Minnesota ew ê alîkariyê bistînin û werin parastin. Her wiha ji aliyek din de doh êvarê biryarek girîng ya berbiçav li eyaleta Louisiana hate girtin ku xizmetên ji berxwebirinê ji êvara Îniyê ve hatibû qedexekirin, dadwerek herêmî ev biryar betal kir û ji do vir ve ve xizmetên ji berxwebirinê ji nû ve dest pê kir. Başa rêxistiyên mafan çi dibêjin? Gelek bertek hene bi rastî dexîl, bertekên herî girîng yan sereke em dikarin bêjin ku li serenserê Amerîkî 83 dadwer û dozgerên Berbiçav yên girîng daxuyaniyekî belav kirin û gotin ku ew ê kesên ku vê mafê ji berxwebirinê bi kar bînin yan jî kesên ku alîkariya wan bikin dozan venekirin, doz neyên vekirin. Pispor û çavder dibêjin ku ev daxuyaniyek gelek girîng e ji ber ku ev karbidestên sereke yê dadmendiyê ne û ew ê hêzê bide ku gelek kesên din jî dadmendî wek viya wek serîrakirina sivîl, bêîtatiya sivîl li serenserê Amerîka belav bibe. Belê bi kurtî rawergirtinên saziyên mîdyayê li ser vêna çi nîşan didin? Belê piştî dem û dest piştî biryara Dadgeha Bilind tora medyayê CBS lêkolînek kiriye û li vê li gor vê lêkolînê 59% Amerîkî dadgeha biryara Dadgeha Bilind napejirînin lê 41% jî dipejirînin. Her wiha ji pêncî 52% Amerîkiyan vê biryarê wek gavek paşveçûnê lê 33% jî wek gavek pêşveçûnê dinirxînin. Her wiha 67% jinên Amerîkî dijî vê biryarê ne û 56% jinan jin jî dibêjin ku ev ev biryara Dadgeha Bilind jiyana jinên Amerîkî bi rengekî neyînî bandorê bike. Belê. Ozlem Yasak ji navendê peyamên Dengê Amerîka bi me re bû. Spas. Spas. لەشکری ئەمەریکا ڕایگەیاند ڕۆژی دووشەممە لە پارێزگای ئیدلب هێرشێکی ئەنجامدا و سەرکردەیەکی گەورەی جیهادی حوڕاسدینی کردووە بە ئامانج کە گروپێکی سەر بە ئەلقاعیدەیە. سەرکردایەتی ناوەندی ئەمەریکا لە پەیامێکیدا ڕایگەیاند ئەبو حەمزە ئەلیەمەنی بە تەنها بە سواری مۆتۆرسایکلێک بوو لەو کاتەی کە هێرش کراوەتە سەری و هەروەها دەشڵێت پێداچوونەوە سەرەکییەکان ئاماژەیان بەوە کردووە کە هیچ زیانێکی گیانی سیڤیلی نەبووە. هەروەها دەشڵێت نەهێشتنی ئەم ڕابەرە باڵایە دەبێتە هۆی تێکدانی توانایی ئەلقاعیدە بۆ ئەنجامدانی هێرشی دژ بە هاووڵاتیانی ئەمەریکا هاوبەشەکانمان و هاووڵاتیانی بێتاوانی سیڤیل لە سەرانسەری جیهاندا. کاربەدەستێکی ئەمەریکا بە مەرجێک کە ناوی ئاشکرا نەکرێت بە کەناڵی سی ئێن ئێنی ڕاگەیاند ئەمەریکا دڵنیایە لەوەی ئەو هێرشەی کە بە درۆن ئەنجام دراوە ئەبو حەمزە ئەلیەمەنی کوشتووە. ئەم هێرشە دووهەم ئۆپراسیۆنی ئەمەریکایە لە مانگی شەشدا ئەنجام بدرێت و بەرپرسی جیهادی لە سوریا تێدا بکرێتە ئامانج. هێزەکانی ئەمەریکا لە شانزەی مانگیشدا هان ئەحمەد ئەلکوردی سەرکردەی داعشیان لە هەڵمەتێکدا لە پارێزگای حەلەب دەستگیرکرد. دە ساڵن ڕۆژنامەڤانێکی ئەمریکی لە سوریا وندابوویە، مالباتا وی کو لە تەکساسیە بێ وەستان هەوڵ ددە وی ڤەگەڕینن مالێ. سیروان قەرچوویی دەنگی ئەمریکا bi dayika wî rojnamevanî re axiftiye û ev raport amade kiriye. Ji bo Debra Tice di van deh salên borî de ramanekê her çirkeyek dagîr kiriye. Kurê wê Austin. Rojnamevanê serbixwe û serbazê berê yê Amerîkî ku xelat wergirtibû di tebaxa 2012 de li Sûriyê winda bû. Malbata wî û berpirsên Amerîkî bawer dikin ku Tice li Sûriyê girtiye. Hikûmeta Sûriyê ti carî bi eşkerî lê mikur nehatiye. Washingtona paytext niha ji bo vê malbata ji Houstona Teksasê pir bernas e. Dayikê di dema sê serokên Amerîkayê de şer kir ku Austin bîne malê. Her hilbijartin tevlîheviyek e û divê tişt werin guhertin û divê em kesên nû bibînin. Divê em nas bikin ku ew çiqas di nava rewşê de ne. Tice tenê rojnamevanê Amerîkî ye ku li derveyî welat ji ber ragihandina xwe hatiye girtin. Li gor yaneya rojnamegeriyê ya niştimanî li Washingtonê ku rêveberê wê Bill McCarran dibêje gava hikûmetek nûçegihanekî biyanî digire wê yek armanc heye, bêdengî. Ya ku gelek hikûmetên rojnamevanan dîl digirin dixwazin ew e ku nîqaş nebe, dixwazin tiştek nebe. Dixwazin gel vê rastiyê bîr bike ku wan ew kes girtiye. Ji ber ku ew vê yekê bo armancekê dikin. Yaneya rojnamegeriyê ya niştimanî piştgiriya malbata Tice dike. Doza Austin dijwar e ji ber ku me di wan deh salan de ev nedîtiye û tiştek jê nebihîstiye. Azadkirina marînê berê Trevor Reed di Nîsanê de wekû beşek ji veguhestina girtiyan bi Rûsyayê re hin hêvî anîn. Serok Joe Biden dema ku di Gulanê de bi malbata Tice re kom bû, wî behsa doza Reed kir. Wezareta Derve dibêje ew hewla hemî riyan dide ji bo ewlekirina vegera Austin. Debra dibêje Biden jê re got ew pabend e bi ewlekirina azadkirina Austin. Tiştên wî digotin pir xweş bûn, gotin bo dê û bavekî xweş bûn, lê Austin pêwîstî bi kiryaran heye. Di vê navberê de xanim Tice hîn jî hêvî dike û xeyal dike ka dê siberoja kurê wê çi be. Austin has a lot of choices. Austin gelek bijar hene dema were malê û ez tenê dibînim ka ew çawa riya xwe ji nû ve diyar dike. Piştî girtîgeha hemî salên xwe yên sihî ku demeke pir girîng e, nemaze bo mêrekî. Nêzîkî deh salan piştî windabûna wî, malbat û alîgirên wî têkoşîna xwe didomînin da ku Austin Tice neyê jibîrkirin. Raporta Sîrwan Qiço, Salih Demîcer, Dengê Amerîka. Û îro sêşemê karmendên hawarçonê li bajarê Kremenchuk yê Ukrayna di nav kavilê bazarekî hilweşiyayî de li qurbaniyan digeriyan piştî ku ew bazar bûyî armanca êrîşa mûşekên Rûsî duh duşembê. Êrîşa mûşekên mewda dirêjên Rûsî bi kêmî 18 kes di wî bazarê de kuştin lê karmendên hawarçonê pêşbîniya bilindbûna jimara qurbaniyan dikin. Ajansa Xizmetên Tengaviyan jî dibêje bi kêmî 60 kes birîndar bûne. Serok Vladimir Zelenskiy hişdarî da jimareka hişdarî da ku jimareka neçaverêkiriya qurbaniyan wê hebe. Pitir ji hezar kesan şiyaya xwe rizgar bikin. بڵاوکردنەوەی هەزاران سەتەلایتی ئینتەرنێتی کۆمپانیای ستارلینکی ئیلۆن ماسک بۆ ئۆکرانیا یارمەتییەکی گەورەیە بۆ وڵاتەکە لە شەڕیاندا دژ بە ڕووسیا، زانیاری زیاتر لەم ڕاپۆرتەدا ببینن. Bingehê înternetê satelaytên Starlink amîreyekî bi biha bû demê ku torên înternetên Ukrayna hilweşayîn ku ji layê kompaniya SpaceX ya Elon Musk ve hatiye dirustkirin. Ev ê înternet gihandiye hezaran li Ukrayna. Bi kar înayîne bo rêkxistin digel topên agirî, karkirin digel firokeyên bêfirokevan, lê her wisa rê bi peywendiyên Zoom jî dide li herêmên ku lê hatiye danan li welatî. Yekem bingehê Starlink li Ukrayna li 26 ê heyva du hatiye çalakirin, bi tenê piştî du rojan ji destpêkirina şerî. Li gorî cêgirê Serokwezîrê Ukrayna Mixaylo Fedorov, li Çernîv pitirî 10 kîlometrên keybilên peywendiyan di encamê şerî de hatine jinavbirin û kompaniya xwecihî ya înternetê bi tenê digel êk bingehê Starlink dabîn biket. Ev rû zêdetirî 14,000 bingehê Starlink seranserî Ukrayna kar dikin. Since the beginning of the war, Russia has demonstrated Li destpêka şerî Rûsya gelek çavê xwe danîbû ser birîna hêlên peywendiyan. Wan dest bi hakkirina wan kir li seranserî Ukrayna û wê karîgerî kire ser navendan li seranserî Ewropa. Li gor daxuyaniya meha Gulanê ya Musk ku hakerên Rûsya hewl dan hêrişekê bikene ser bingehên Starlink, lê hêrişa wan ya serkeftî nebû. Diyar bû ku şiyana Rûsya ya destnîşankirina navendên Starlink heta ewên bigerxistî gelekê ji pêşbîniya me lawaztir e. Her wisa xelkê medenî jî dikarin Starlink bi kar bînin. Ukraynî ji bo peywendiyên bingehîn yên Wi-Fi'yê Starlink bi kar tînin. Li gorî Politico Serokê Ukrayna Vladimir Zelenskiy jî Starlink bi kar tînît da ku agehdariyên giring li ser welatî belav biket û bi rêya Zoom dige rêberên cîhanê baxivît di nav wan de Serokê Fransa Emmanuel Macron û yê Amerîka Joe Biden. Her wisa Ukraynî jî Starlink bi kar tînin. Wêne û vîdeoyên ka çi li welatê rûy ded belav dike li dijî propagandeyên Rûsî. Peywendîkirin di wê demê de gelekê harîkar e. Ew rê dide mirovan ku têbigihin ka çi rast e. Hikûmeta Amerîka piştevaniya dabînkirina bingehên Starlink bi Ukrayna dike. Her wisa Ajansa Geşepêdana Navneteweyî ya Amerîka ji bo veguhastinê kar digel SpaceX dike. Hatîn Mayî, Dengê Amerîka. Rizgarbûyên gundên deverên erdheja Efxanistanê dibêjin ku jiyana wan wêran bûye û ew li benda alîkariyan e. Piştî erdheja roja çarşembê herî kêm hezar kes kuştîn, du hezarên dî jî birîndar kirîn û bi hezaran xanî wêran kirîn. ڕزگاربووانی ئەو گوندانەی کە بوومەلەرزەیەک لە ڕۆژهەڵاتی ئەفغانستان هەژاندی دەڵێن کە ژیانیان بە تەواوی تێکچووە و چاوەڕێی هاوکارین کە تا ئیستا بەدەستیان نەگەیشتووە. هیچ شتێکمان بۆ نەماوەتەوە و تا ئێستا هیچ شتێک یارمەتیدەر نەبووە، هەموو شتێک وێران بووە، ئەگەر ئەوان خانووەکەمان بۆ چاک نەکەنەوە ئەوا مانای ئەوەیە یارمەتیمان نادەن. زەربەدین گوندنشینێکی دانیشتووی پارێزگای پەکتیکایە کە بوومەلەرزەکە زیانێکی زۆری بە ناوچەکەیان گەیاندووە. من ناتوانم خانووەکەم چاک بکەمەوە، تا ئێستا کەسیش یارمەتی نەداوم، هیچ شتێکم نەماوە. خێزانەکان لە ژێر چادر ماونەتەوە لەوەتەی ناوچەکەیان بوومەلەرزەکە لێیدا و لەگەڵ ئەوەی هەوڵیاندا کەلوپەلیان ڕزگار بکەن و ماڵەکانیان لە داروبەردی ماڵە ڕووخاوەکانیان دروست بکەنەوە، هەر جۆرە خواردنێک دەخۆن کە دەستیان دەکەوێت. ئێمە ناتوانین لەمە زیاتر لە ژێر ئەم چادرەدا بژین، هیچمان نییە، هەموو شتێک لەناوچووە، نە خواردنمان هەیە و نە کەلوپەلی حەسانەوەشمان هەیە. لە بوملەرزەکەی ڕۆژی چوارشەممەی 22 مانگی شەشدا کە گوڕی شەش پنت یەک بوو لەسەر ژمێریاری ڕەختەر، لایەنکەم هەزار کەس کوژران، 2000 کەسیش بریندار بوون و 10,000 ماڵیش وێران بووە. دوای ئەوەش نووسینگەی مرۆیی نەتەوە یەکگرتووەکان هۆشیاری داوە کە ئەگەری سەرهەڵدانی کولێرا لە ئارادایە لە دوای ئەو کارەساتە کە مایەی نیگەرانییەکی ڕاستەقینەیە. من ماوەی چوار شەو نەخەوتووم، کاتێک لە خەو هەستام بینیم کە هەموو شتێک لەناوچووە و لەژێر خۆڵ و خاشاکدایە. زەوی کشتوکاڵی ئێمە، ئاژەڵەکانمان و تەواوی ژیانمان لەناوچوو، نەک تەنیا ماڵی ئێمە، بەڵکو تەواوی گوندەکە وێران بووە و هەموو شتێک لەژێر خۆڵ و خاشاکدایە. ئەڵبەتە یارمەتیدانی بە هەزاران ئەفغانی هەروەها بەڕەنگارییە بۆ ئەو وڵاتانەی کە ئابڵوقەیان بەسەر ئەفغانستاندا سەپاندووە، بە تایبەتی لەم کاتەی کە پێویستیان بە یارمەتییەکی زۆر هەیە. 400 بۆ 500 خانوو لەم گوندە وێران بووە و بناغەی خانووەکانمان بە تەواوی داڕماوە. نەتەوە یەکگرتووەکان و چەند وڵاتێکی دیکە یارمەتییەکانیان گەیاندۆتە ناوچە زیانلێکەوتووەکان، وا بڕیاریشە بڕی زیاتریش لە ڕۆژانی داهاتوودا بگاتە ئەفغانستان. شایان پاشا، دەنگی ئەمەریکا، واشنتن. لە شاری وان ئەمساڵیش وەکو هەموو ساڵانی تر ژنان کۆبوونەتەوە بۆ کۆکردنەوەی گیای سیابۆ لە چیاکانی ناوچەکە. ئەم لەم ڕاپۆرتەدا گەشتی ئەو کۆمەڵە ژنە دەبینین کە پێکەوە ئەو گیایە کۆدەکەنەوە. Li van çiyayên bilind û bi heybet bi destê jinên Kurd kevneşopiyek tê berdewamkirin. Ew jî berhevkirina pincarî ye. Gelê Kurd wek xwecihiyên vê erdnîgariya dewlemend têkiliyên xwe û jîngehê xurt girtiye. Li gor tecrûbeyên hezar salan ew mîna dapîrên xwe li van çiyayan li derdorê behra Wanê pincarên cûr be cûr berhev dikin û di çêkirina xwarinan de bi kar tînin. Jinên bajarê Wanê di demsala biharê û havînê de bo berhevkirina pincar serê sibê kom dibin. Rewîngiya wan di nava avahiyên bilind yên beton de ber bi xwezeya xweşik ya rêzeçiyayên Artosê ve dest pê dike. Ev koma jinan ji heman malbatê ye û her sal di vê demsalê de bo berhevkirina mendê, siyabo û kariyê derdikevin rê. Dema jinên kedkar gihiştin qontarê Çiyayê Artosê, sifra xwe danîn û taştiya navdar ya Wanê xwarin. Piştî xwarinê wan xurşikên xwe wergirtin pişta xwe û ber bi lûtkeya çiyayî ve meşiyan. Saet şeşê seherê me daye rê me bi çikê xwe xwîrene nav cihê de em ê çine kevne bimeşin serê çiyayî. Em ê siyabo top ke em ê bixwe çûngî ke em çi be me bikevit em ê bixwe binûçin. Siyabo piranî li nêzî lûtkeya çiyayî li rex keviyên berfê tê dîtin. Ew ji carinan disekînin û bo diyarkirina nexşerêya xwe di nava xwe de diaxivin da ku xwe bigihînin Siyaboyê. Piçê tatê wa tahtê te. Behsê hat min negote te va ki ev ya ne ev e heve çav e aha ev e. Li bajarê Wanê îsal direng zivistan xilas bû û bi vê yekê heya serê havînê rûniştvanan berhevkirina pincar berdewam kirin. Perîhan Feraşîn dibêje ku ew ne tenê bo berhevkirina pincar, bo geryanê û bêhnvedanê jî hatine. Em ser navê pincarê tên, belê em hema bo gezmaxê tên. Ev gele di geryanê derê dikevî gel xwe gele xweşiya me tê. Em bêjin ma dilê me rehet bî. Mereqê dinyayê jî gele hene. Em nizanin em çi bikin vê car vê demê dibêjin wela nekê em ê çin ger em tên vê car ser navê Pincar em tên bi xwe çola Xwedê diherin em hina vê xwe hûn dikin em bên bila bêhna me bêt. Li vê deverê herî zêde siyabo tê berhevkirin û bi siyaboyê penîrê navdar yê Wanê û xwarinên cûr be cûr tên çêkirin. Piştî ku wan berberê êvarê tûrkên xwe tejî kirin êdî êdî ji çiya daketin. Ji ber barê giran wesayîta wan demekê asê ma û wan bi hev re minîbusa xwe ji kurê derxistin û vegeriyan bajêr. Arif Aslan, Dengê Amerîka, Wan. دیمەنên ciwan ên gundên Kurdistanê helbet em gelekî kêfxweş in ku kameraya me ya bernama Kurd Connection xwe digihîne wan cihan. بەڵێ بێگومان دیمەنێکی زۆر جوان بووە گەشتێکی خۆشیش بوو بۆ ئەو ژنانە دەخیل کە پێکەوە ئەڕۆن و ئەو کارە ئەکەن. دەست هەموو کەسی ناکەڤن. بەڵێ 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 ئازیزان لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان ئەگەر بتانەوێ تەواوی بەرنامەکە ببیننەوە دەتوانن لەسەر ماڵپەڕی بەشی کوردی دەنگی ئەمریکا چاو لە بەرنامەکە بکەن دەنگی ئەمریکا دات کام یان دەنگێ ئەمریکا دات کام لەگەڵ سڵاوی من هێرۆ زەنگەنە و هاوکارم دەخیل. هەتا سبەی جار بەرنامەکە دیا کورد کونەکشن هەر دێ خێر و خۆشیا دابن و بە دوعا. کاتێکی خۆش.